هەردوو وەزارەتی کاروباری کۆمەڵایەتی و تەندروستی هەرێم دوای کۆبوونەوە و تاوتوێکردنی پرسی خاوەن پێداویستی تایبەتەکان بڕیاریاندا کە لیژنەی پشکنینی خاوەن پێداویستیە تایبەتەکان کارا بکرێتەوە ڕوا ڕێژەی کەم ئەندامبوون و پێداویستی شایستەداریەکان بۆ کەسانی کە بۆ پێوەرانی دەیانگرێتەوە دیاری کراون لەمەولا سوودمەند بن لەم بڕیارە. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە زۆر بەڕێز سالار فەتاح بەڕێوبەری گشتی کاروباری کۆمەڵایەتی لە ستۆدیۆی بەیانی کوردسات نیوز لامان ئامادەیە. کاک سالار سپاس بۆ ئامادەبوونت، بەخێر بێیت. سپاس بۆ ئێوە، دەستتان خۆش. زۆر سپاس. کاک سالار بە شێوەیەکی گشتی بڕیاردان لەوەی کە ئەو لیژنانە پشکنین بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت بکا، ئەم بڕیارە کەی دەچێتە بواری جێبەجێکردنەوە؟ تەبعەن من بەلامەوە گرنگ بوو ئەگەر دەرفەت بەن شتێک بڵێم جا بێمە سەر ئەو تەوەرە. بۆ خۆتان دەزانن ئێستا خەڵک کە باسی هاوکاری و مووچەیەک دەکەی کە مانگانە وەری گرتووە خەڵک زۆر کەم ئومێدە لەوەی کە لە وادەی خۆیان پێی نادرێ لەبەرەوەی قەیران هەیە لەبەرەوەی لە ڕابردووە ڕێژە دەبڕا لە مووچەکان سەرباری دواکەوتن ئێستا وەزارەتی کاروباری کۆمەڵایەتی بە ئەرکی خۆی چەند وەختە هەڵدەسێ بۆی بتوانێ لە ناو ئومێد لە ناو ببێتە ئومێدێکی زیاتر بۆ ئەوەی چاکسازی بکرێ لە لیستی خاوەن پێداویستی تایبەت بۆی بتوانێ هەم ئەوانی کە شایستەن هاوکاریەکانیان بەردەوام بێ هەم ئەوانەشی کە چەند ساڵە هاوکاریان وەرنەگرتووە کە پێویستەکە بەڕاستی توێژێکن بێنە ناو سیستەمەوە و هاوکاری وەرگن. تەبعەن بۆ خۆتان دەزانن لە 2014 وە هاوکاری نەدراوە بە ئەوانەی کە تازە دێن و ناویان تۆمار کردووە و چەند وەختیشە ناویان تۆمار کردووە بەڵام هەندێکیان پشکنینیان بۆ نەکراوە بەس ناویان تۆمار کراوە ئێستا ئەوانەی بەپێی ڕێنمایی دەیانگرێتەوە ناویان تۆمار کردووە و بە تەواوی داخڵ کراون لە سیستەمدا هەر ئەوە ماوە کە لیژنەکانی تەندروستی لە شارەکان دانیشن تاوان ئەوە وەزارەتی تەندروستی لیژنەکان دیاریەکە ئەویش بەپێی ئیختیساس چونکە ئەبێ ئەو توێژانەی کە جۆری کەمئەندامیەکانیان دیاری ئەکرێ پێویستەکا پسپۆڕەکانی ناو لیژنەکان لەو پسپۆڕیە بێ زۆر جار ئەوانە لە شارەکانیشا کەم دەهێنێ و ژمارەیەکی زۆریش خەڵک دێ پێویستەکا لە شارەکان ئەو لیژنانە دابنرێ وەزارەتی تەندروستی هەر بەم زوانە بڕیاری لەسەر دەکا و لیژنەکان ئاراستە دەکات ئەو کاتە ئێمەش نوێنەرانی خۆمان حزوریان دەبێ لە لیژنەکان بە پێی بەرنامەیەک بانگهێشت دەکرێن واتە ئەوە نییە وەکو ئەوەی کە ئێمە بڵێین ئەوە لیژنەکان دانراوە ئیتر هەڕەمەکی هەر کەس ناوی نووسیوە خۆی بڕوا لەوێ بەو شێوازە خراپەی کە زۆر جار بۆ مووچە خەڵک بە ڕیز دەوەستێ و چەند ڕۆژ دەوەستێ و سەرەی نایە و دەبێتە ئەزیەت بۆی ئەو کاتە ئێمە خۆمان لە ڕێی بەڕێوەبەرایەتییەکانەوە بانگهێشتیان دەکەین ژمارە ژمارە دەیاننێرین ئامادەکاری و ئاسانکاریان بۆ دەکرێت بۆی بگەنە لیژنەکان و عەزیەتیان نەبێت چونکە ئەوانە خاوەن پێداویستی تایبەتن وەک مرۆڤێکی وەرزشەوان و یا ئاسایی نین هەر کاتێ و بۆ هەر شوێنێ بیانەوێت بە ئاسانی بتوانن بگەن و بچن بۆیە من ئەمە بە دەرفەت دەزانم کە دڵنیایان کەین لە ناو ئەم کەم بوونەوەی ئومێدەیە لەم سەردەمەیە کە خەڵک پێی وایە ئەم هەرێمی کوردستانە دەڕوخێ بەسەر یەکا لەگەڵ ئەوەشدا هێزی چاکەکاری ناو ئەم کۆمەڵگایە کە بەشێکی زۆریشی لە ناو حکوومەتا لە ئاستی جیاواز جیاوازا هەن، هەوڵ دەدەن شەونخونی دەکەن، شتە خراپەکانی ڕابردوو چاک کەن. جا من ئەمەم بەلاوە زۆر زۆر گرنگ بوو. لە ناو ئەم زرووفەیا حکوومەت بە تایبەت وەزارەتی کار کە تەعامولی لەگەڵ توێژێکی زۆر داما و واتە وەزارەتەکەی ئێمە کە هەمیشە تەعامولی لەگەڵ مەعاناتا هەیە و زۆرترین مەعاناتا هەیە، ئێمە ئەمانەوێ ئومێد بین و ئەم هەوڵانەش هەوڵی میدیایی نییە کە بڵێین بۆ میدیا وەڵا وەک بابەتێکی خەوەری دابەزێ بەڵکو بە فیعلی شەونخونی ویستووە خەڵکێک کاری بۆ کردووە لە دەرگای داوە هەوڵی بۆ داوە ینی پێویستتر جێبەجێکا واز ئەگەر پێویست هەبێ و پێویستتر لەم زروفەیە بیرمان لە پێویستتر کردوێتەوە ئەو خەڵکانی کە چەند وەختە چاوەڕوانن بیانهێنینە پێشەوە بۆی بتوانین جێگەیان بکەینەوە و من ئەمەوێت لێرەوە ڕاستگۆیانەوە بڵێم ئەمە بەو مانایە نییە میزانی حکوومەت زیادی کردبێ یا میزانی وەزارەت زیادی کردبێ ئینجا ئێمە بێین لیست زیاد کەین بەڵکو ئەمە ئەو خەڵکانی کە لە ڕابردووە بە شایستە نەزانراون لە ناو لیستا ڕێنمایی نەیگرتوونەتەوە ناڵین کەمەندام نین ناڵین خاوەن پێداویستی تایبەت نین بەڵکو ڕێنمایی نایانگرێتەوە چونکە خەڵک هەیە خاوەن پێداویستی تایبەتە بەس لە ڕێنمایەکە مەشمول نابێ ڕێژەکەی مەشمول نابێش ینی هاوکاری و ناگرێت نزیکەی 14هزار ناو زیاتریش لەنا ئەو لیستانە هێنراوەتە دەرێ ئەم تازانە دەخرێتە جێگەیان من ئەڵێم ئەگەر مرۆڤ بە بابەتی ویژدان و ئینسان و دادپەروەری سەیریکا ئەبێ ئومێدی بەم شتە هەبێ ئومێدی بەوە هەبێ کە ژمارەی خەڵک هاوکاری وەرگرتووە بە پێی ڕێنمایی تۆ دێی ئەڵێی ئەمە موستەحەقترە من دەیدەم باشە چونکە کاک سالار بەڵێ با لێرە پرسیارێک هەیە بەڵێ ئەو پێوەرانە چین کە بۆ. بۆ پەککەوتوو بۆ ڕێژەی پەککەوتووی کەسانی خاوەن پێداویستی تایبەت دیاری کراون یاخود کەسی پەککەوتووە بێ ڕێژەی پەککەوتووەکەی چەندێک بێت بۆ ئەوەی بە خاوەن پێداویستی تایبەت هەژمار بکرێت؟ خۆی هەر شەریحە و جۆری ڕێژەیەکی هەیە ئەوانە بەپێی جۆری بەپێی جۆرەکە و ڕێژەکەی دیاری کراوە واتە ئەگەر ئەگەرچی ئێمە لەم قۆناغەدا جەستەیەکان ئەژمار ناکەین زیاتر ئەو هەندێ بوارە کە هەستەکەی ڕۆژانە یا مانگانە پێویستی بە بەدەمەوە چوونەوە هەیە. من زۆر جار بۆ خۆم بە دیدی شخصی خۆم ئەم قسە ئەکەم چونکە دوجار مرۆڤ دیدی شخصی خۆیشی یەتە ناو دنیای ڕێنماییەوە کاتێک کە تۆ ڕێی ئەدەی لەسەر شتێک تێڕوانینی خۆت بۆ شتەکە هەیە ئینجا ڕێی لەسەر ئەدەی من بڕوام وایە هەمیشە خاوەن پێداویستی تایبەت کەسێک هەیە مەسەلەن دەستێکی نییە ئەمە خاوەن پێداویستی تایبەتە لە ڕووی دەروونیەوە پێی بڵێی زۆر زۆر پێویستی بە تایبەتمەندی هەیە و ئاگاو لێی بێ لە ڕووی جەستەیشەوە نسبەتێک لە هینی دەکات لە ینی پێداویستەکانی خۆی ناتوانێت بەم دەستی بکە بەڵام ئەم مرۆڤە لەگەڵ ئەو واقعیا ڕادێ بە نمونە دەڵێن بەڵام کەسێکی تر هەیە خاوەن پێداویستی تایبەتە پێویستی بەوە هەیە تۆ خزمەتی بکەی بەڵام خاوەن پێداویستی تایبەتیش هەیە خزمەت بە خەڵکیش دەکات تاقەیەکی تێدایە ئەم شتەی لەدەست چێتەوە بەس هێزێکی تری کارای لە خۆیدا بەگەڕ خستووە جاری وایە خان پێداویستیی تایبەت هەیە محازراتی گەورە دەڵێتەوە چوارپەلی نییە بۆ دنیا و سەرمایەکی گەورەشی هەیە. بەڵام کەسێکی تریش هەیە جۆری خان پێداویستەکەی تایبەت بە جۆرێکە بەڕاستی تۆ ئەبێت مانگانە خزمەتی کەی ڕۆژانە پارە خەرجەکە بۆ حاڵەتەکەی ینی جۆرەکەی وایە بۆ نمونە یعنی پێویستی بە پێداویستی تایبەت هەیە کە لە ڕووی تەندروستیەوە بۆی بکڕی ئاگات لی بێ و توانای جوڵەی نییە و شوێنی تایبەتی دەوێت ئەمانە بۆ نمونە گەر بەراورد کەی هەردووکیان خاوەن پێداویستی تایبەتن بەڵام ئەمەیان پێویستری زۆرتری هەیە تا ئەو کەسەی کەوایە جا من بۆچوونم وایە لەم تێڕوانینەوە گەرچی ئەمە تێڕوانینێکی گشتیش نەبێت لە ئێستادا لە تێکڕای وەزارەت کاری پێ بکرێ بەس لەم قۆناغەدا وەزارەت بیر لەوە دەکاتەوە ئەڵێ نسبەتێکی کەمی میزانیە دەگێڕینەوە بۆ بۆ وەزارەتەکەمان لەوەی ئەو کەسانە دەرکراون لە لیست با بدرێ بەو کەسانی کە بە شایستەتر دەزانرێن و لەم قۆناغا پێویستێکی تایبەتیان هەیە ئاگام لێیان بێ لەم تێڕوانینەوە ئێمە وەزارەتمان ژمارەیە شەریحەی دیاری کردووە کە دواجار ئەوانە خۆیان دەزانن و ناویان تۆمار کراوە ئەوانە بانگ دەکرێن یعنی خۆیان بە پەیوەندیکردن لەگەڵیانە تەلەفۆنیان بۆ دەکرێت ڕۆژیان بۆ دیاری دەکرێت ئاسانکاریان بۆ دەکرێت کەس تا ئێستا خۆیان تۆمار کردووە ئەوەی کە تا ئێستا تۆمار کراوە و خۆی زانیویەتی 11 هەزارە لە تێکڕای هەرێمی کوردستانە لە کاتێکا من ئەوە دەڵێم 14 هەزار کەس لە لیست هاتووەتە دەرێ واتە دەرفەت هەیە بە پێی ڕقەمەکە ئەوانیشی چەند کەسی نەیانزانیوە تریش بێن. چەند کەسی تریش کە نەیزانیوە هەندێک کەس هەیە نازانێ ئاگادارە کرێنەوە؟ ئێمە تەبعەن ئەمانە ئەبنە بابەتی ئاگادارکردنەوە بەڵێ دوای ئەوەی کە وردە وردە زانیاریەکە دەگاتە خەڵک خەڵکێکیش هەیە ئەڵێ ئا خۆ من نەچووم دەرفەتی پێ ئەدرێ و بێتە پێشەوە بێگومان وەزارەت لە ناو هەوڵە چاکسازیەکانی خۆیدا کە کە من دەڵێم چاکسازی حەزەکەم ئەمە ئەم قسەیە وا وەرنەگیرێ کە چاکسازی ڕۆژێکە دەستی پێکردووە چاکسازی بۆ نمونە و کاتێک کە یەکەمین جار بانگەشەی چاکسازی، پاکسازی و چاکسازی لەم ناوچەیەوە بانگەشەی کرد، ئەو کاتەی کە من باش لەبیرمە لە زاری بەڕێز مام جەلالەوە بە ڕەحمەت بێ ئەم ئەم بانگەشەیە کرا. یەعنی پرۆسەی چاکسازی پرۆسەیەک نییە ستافێک تەنها کردبێتی و بێ بڵێ من ئەیکەم، سالار دەیکا، ئەحمەد دەیکا، مەحموود دەیکا. پرۆسەی چاکسازی لە بیدایەتی ژیانەوە تا بەردەوام هەر هەیە. پێویستەکا مرۆڤ ئیقرار بە خراپە بکات. ئیقرار بەوە بکات کە ئەم شتانەی خراپە پێویستەکات چاکی کا نەک ئیقرار نەکا نەک نەڵێ ئێمە هیچی خراپمان نەکردووە هیچی خراپمان نییە. خۆشبەختانە ئەم دەڤەرە لە ڕووی مەعریفیەوە گەشەی کردووە ئەم گەشەکردنەش وای کردووە دایم داینەمۆیەکی بەهێزە بۆ باشترکردن گەرچی بەڵای بەسەردا دێ زەحمەتی دێ بەڵام هەوڵدان بۆ چاکسازی زەحەماتی دەوێ ڕێگری هەیە هاو فکری نییە لەسەریا هەندێک جار قسەی تازە نییە من دەیکەم زۆر جار کراوە تۆ دەتەوێت شتێک چاکەی بەڵام خەڵکێک بە چاکی نازانێ بۆ خۆی بۆیە ئەو بە خراپی هەر پێناسە دەکا. لەگەڵ ئەوەدا زۆر زۆر گرنگە لە ئاستی بچووک تا سەرەوە پرۆسەی چاکسازی بەردەوام بێ من باوەڕم وایە ئێمە هەوڵەدەین چاکسازی بکەین نابێت تەنها پێمان وابێ لە ئاستی خوارەوە دەبێت چاکسازی بکرێت و ناشبێت تەنها پێمان وابێ تەنها سەرەوە بەرپرسیارە لە چاکسازی هەر یەکە لە ئاستی خۆی ڕۆڵ دەبێ بگێڕێ بۆ چاکسازی لە خوارەوە کەمتر لە سەرەوە زۆرتر پێویستە کات چاکسازی بکا کە لە خۆیدا دەستی پێ بکا هەموومان دەزانین کۆمەڵگای کوردی ماشەڵا ئەوەندە هوشیارە دەزانێ کە کە لەم قۆناغی قەیرانی ئابووریا کە هەواڵەکەی پێش ئێمە ئەو برای برای پەیامنێرەمان لە بازاڕا ئاماژەیشی پێدا کە ئێمە دەزانین لە کوردستانا قۆناغی بەدخۆریا ڕۆشتووە بەدخۆری ئابووری یعنی هەندێک کەس هەیە. ئینتیلای کردووە لە ئابووریا، هەندێک کەسی تووشی بەدخۆراکی هاتووە. پێویستە ئەمانە هاوسەنگ کەیتەوە، لە لای زۆرینەکە داگریتەوە بۆ بەژمەینەتەکە بۆ بۆ ئەوانەی لە توێژی خوارەوەن. کاک سالار باست لەوە کرد کە هێشتا ژمارەیەک ماوە بۆ ئەوەی چانسیان هەبێت لەم شایستە دارایانە بێ بەش نەبن، تا چەند تا کەی وادە هەیە کە ئەو کەسانەش ناوی خۆیان تۆمار بکەن؟ ئێمە لەم مەرحەلەیە ئێستا لە قۆناغی ئەوەیە ئیتر لە داهاتوویەکی نزیکا بانگیان دەکەین بۆ لیژنە. تاوان خۆ مەرج نییە ئەوانەشی دەچنە لیژنە هەمویان سوودمەند بن. من ئەمە وەکو شان وەکو خەبەرێکە ئەڵێم واتە ئەگەر ئێمە 11 هەزار کەس بێت دەکرێت لە داهاتووە زیاتر لەم یانزەش کەم کات خەڵکێکی تریش فرسەتی زیاتر بێ. بەس گرنگەوەیە وەزارەت ئەو کاتە سەیری پێداویستی ترەکە چونکە هەموو ئەو توێژانەی کە کەمەندامی دەیانگرێتەوە لە ئەسڵا لە قانونی کەمەندامیا بە کەمەندام ناو هاتوون و بە ڕێنمایی لە ڕابردووە بە کەمەندام ژمار کراون ئێستا هەن لەم مەرحەلەی ئەوانە تۆمار نەکراون بۆ نمونە جەستەیی تێدا نییە بۆ نمونە نابینای تێدا نییە بۆیە دەکرێ وەزارەت بە پێی دەستکراوەبوونی خۆی و توانای خۆی دوای دراسەکردنی وەزعەکە ئەمەشی بۆ زیاد بکات. ئەوانەش ئیزافە بکات دەکرێ یانی من ناڵێم وایە بەڵام ئەوەی کە ئێمە زانیاریمان هەیە و بەرکەوتنمان لەگەڵ یەکترا هەیە ئەو جوهدانەی لە ناو وەزارەتما هەن جوهدی بەڕاستی شەونخونیکەرن بۆی چۆن بتوانن شتێکی باش بکەن بۆ ئەم کۆمەڵگایە. ئیتر مەرج نییە ئەوەی من حەزی لێ دەکەم، ئەوەی من هەوڵی بۆ دەدەم، کە من دەڵێم من مەبەستم سالار نییە، منی وەزارەتەکەمان، ئەوەی وەزارەتەکەمان هەوڵی بۆ دەدا، مەرج نییە هەمیشە داخوازییەکانی، ئاواتەکانی، هەنگاوەکانی بگاتە تەحقیق یانی جێبەجێ بکرێت، جاری وا هەیە ئیشکالیاتی تر دروست دەبێ و جێبەجێ ناکرێت. باشە کاک سالار یەک بابەتی دیکە هەیە ئەو کەسانەی یاخود ئەو خاوەن پێداویستە تایبەتانەی کە ناوی خۆیان تۆمار دەکەن پێویستە لە هیچ شوێنێکی دیکە مووچەخۆر نەبن ئەوە مەرجە؟ خۆی بەپێی یاسا دوو ڕێژە دیاری کراوە ئەو کەسەی کە مووچەیەکی تری هەیە بەپێی قانوونەکە و لە یاسای چاکسازیشا دژی نەوەستراوەتەوە واتە ڕێنمایەک نییە دژی بێ دەتوانێ سوودمەند بێ بە 100 هەزار وەردەگرێ خۆی لە هەر لە وەزارەتی ئێمە ئەوانەی کە سوودمەندن 100 هەزار دینار وەردەگرن مووچەیەکی تریشیان هەیە بەڵام ئەگەر هیچ مووچەیەکی نەبێت 150 هەزار دینار وەرێگە لە ئێستادا ڕێنمایەکە وایە گەرچی ئێمە بۆ خۆمان پێمان وایە ئەمە کەمە 100 هەزار چییە یا 150 هەزار چییە بۆ کەسێک لە کاتێکا خەڵکێکەی مووچەکەی 600 هەزار دینارە بەشی ناکا لە کاتێکا وەکو ئەم پێویستی مانگانەشی بە تەندروستی نییە بە پێداویستیە تەندروستیەکان لە ئێستادا وایە ئومێد دەکەین ئەو بەدخۆریەی کە لە هەرێمی کوردستانە لە بیدایەتەوە تا ئێستەش بەردەوامە بەرەو باشە بڕوات ئەم توێژانە زیاتر ئاوڕیان لێ بدرێتەوە دەردی سەمەدی بەهرەنگی دەڵێ ئەگەر نان هەبێ پێویستە بۆ هەمووان بێ ئەگەر نەبێ با بۆ کەس نەبێ ناکرێ خەڵکێک پاری بەسەرا ڕژاوە تەخشان و پاشان کا بەڵام خەڵکێکیش هەبێ لەم سەرمایە وڵاتە نسبەتێکی نەبێ پارەی دەرمانی پێ نەبێ بچێت چارەسەری بەڵێ کاک سالار ئەگەر بە کورتی وەڵامی ئەم پرسیارەم بەیتەوە لەبەر کات بودجەی پێویست لەلایەن حکوومەتەوە بۆ ئەم کاروبارانەی وەزارەتەکەتان دابین کراوە؟ حەزەکەی ڕووبا وەڵامی نەیەمەوە لەبەر کات. پێویستمانە وەڵام بەیتەوە لەبەر. تەبعەن کە من ئەوە دەڵێم وەزارەت حەتمەن کارێک دەکات بەبێ میزانیە نایکات بەس من لە بابەتەکەشا وتم لەو پارانەی کە لە 14 هەزار کەس دەبڕرێ و ڕاگیراوە دەبێ بدرێتەوە بە خەڵک نابێ بگەڕێتەوە بۆ وەزارەتی مالیە و وەزارەتی مالیە بیدا بە بوارێکی تر. ئێمە وەکو وەزارەت تێڕوانینمان وایە میزانیەی وەزارەت پێویستە کە بۆ وەزارەت سەرف کرێتەوە چونکە ئەم وەزارەتەی ئێمە وەزارەتێکە بێ پارەی بۆ خەرج کەی وەزارەتێکی ئینتاجی نییە بەڕاستی وەزارەتێکە مەعانات و کۆڵی مەینەتی توێژێکی گەورەی کۆمەڵگا کە بەژمەینەتەکانی ئەم کۆمەڵگایە ئەوانی لەسەر شانە. بۆیە بە ڕای من ئەبێ ئەگەر ئەگەر ئەو میزانیە دانراوە کە من بۆ خۆم لە ڕابردووە وەکو سالار تێبینیم زۆر زۆر لەسەری بووە پێویستەکە لە داهاتووە کە ئەم ئەم چەند ساڵە میزانیە تەخسیس نەکراوە میزانی تایبەت بە وەزارەتی کاروباری کۆمەڵاتی واتە پێویستەکان میزانی وەزارەتی کاروباری کۆمەڵایەتی زیاتر بێ لەو میزانی لە بواری عسکەرتاریە تا سەرفەکرێ. بەڵێ زۆر سپاس بۆ سالار فەتاح بەڕێوبەری گشتی کاروباری کۆمەڵایەتی لاڵەبجە سپاس بۆ ئامادەبوون. دووبارە بەخێر بێیت.